لاچن روژی رابردو دنگوی او بلاو کرایوا لاهور شیخ جنجی هاوسرو کی پیشو یکیتی نشتیمانی کردستان سکالای چی تو مار کردوا دجی بافل طالبانی سرو کی استای یکیتی نشتیمانی کردستانو داوای روژان 150 میلیون دینار عراقی بو خرجی لیا کردوا لباره ام حوالاو رون کردنوی اک لا پارزری لاور شیخ جنجی و بلاو کراو تو نوسی ویتی رون کردنوی اک لا پارزری تایبتی لاور شیخ جنجی لاچن پیجو اکاونتی تو رکم لایتکان زانیاری اک بلاو کراو تو گوه لو سکالایی لادادگا تو مارمان کردوا لباره دوسی او سرو کی یکیتی نشتیمانی کردستان داوای خرجی نوسی گی تایبەت و پاسەوانەکانی بەڕێزیان کراوە لە درێژەی ڕوونکردنەوەکەدا هاتووە بامولایەکی ڕاگەیەنین کاسە لەبەریەوە و زانیاریانە ناڕاستن لاور شێخ جەنجی بای جۆرێک لە سکاڵەکەیدا داوای لەو جۆرەی لە هیچ کەس و لایەنێک نەکردووە بەڵکو داوای کردووە پاڵپشت بە پەیڕەوی ناوخۆی یەکێتی کاپەسەنکراوی کۆنگرەی چواری یەکێتی نیشتیمانی کوردستانە کێشەی هاوسەرۆکان بە یاسایی چارەسەر بکرێت لە کۆتایی ڕاگەیەنراوەکەیدا نووسراوە لەگەڵ ڕێزی پارێزەری لاهوری شێخ جەنجی